یەکێکە لەو بابەتانەی کە قسەی لەسەر ئەکرێت کە من لێرە هەر بە سەریعی باس بکەم. تەبعەن دیارە دکتۆر ئەحمەد سەید لە شێخ ئەحمەد سەید لە کتابەکەیە ئەفەرمێ ئەو بەشەیە کە باسمان کرد، هەموویمان هەر باس نەکردووە لە ڕەدی شوبهە. تەبعەن دیارە شوبهە بە تەئکید دیوی کەشی هەیە بۆ ڕەد. ئەمان ژێرەتوانێ بۆ تانگێڕێتەوە بۆ دوو کتێب، یەکیان شبهات حول احادیث الرجم وردها ئەی دکتۆر سعد المرصفی ئەفەرمێ گەر بگەڕنەوە بۆ ئەو کتێبە، ئەو کتێبە بە مفصلی، و هەروە فەرمێت لە کتێبیش کەشە بە ناوی کامل الصورە کە خۆی دایناوە. فەرمێ لەم دوو کتابەیە توانیم بگەڕێنەوانێ بۆ کەسێک بێت زیاتر مەسەلەن لەو شوبهەیە بکۆڵێتەوانێ و ڕەدی بداتەوە. یەکێکە لەو عقوبانەی کە لە ضمنی ئیشکالاتن لەسەر حدودی شەرعی، وەکو عەرزمان کردن لە بدایەتە بە زەمان کورتتر باسی بکەین، بریتیە لە عقوبەی ڕیدە. مثلا کەسێک ڕیدە چییە؟ مرتدە و کەسێک کە مسلمانە دوای دینەکەی خۆی گۆڕێت، ئەمە وەکو کافری ئەسڵی نییە، پێوتێ مرتد. مرتدیش بەپێی نصوصی حديث رسول عليه الصلاة والسلام فرمي من بدل دينه فاقتلوه، مثلا لا يحل دم امرئ مسلم إلا بإحدى ثلاث: الثيب الزاني، والنفس بالنفس، والتارك لدينه المفارق للجماعة. مثلا دون نص صريح، يعني هەر کەسێک دینەکەی گۆڕی فاقتلوه، بیکوژن. خوێنی هیچ مسلمانێک حەڵاڵ نابێ ئیلا لە سێ حاڵەتدا نەبێ: الثيب الزاني، یعنی کەسێک کە وەکو پێش باسمان کرد محصنێک کە زینا کە چ پیاو چ ژن. دوو، نفس بە نفس، یەکێکیش کوشتۆ کوژرێتەوە لە شەرعی الله تعالی. پاشان والتارك لدينه المفارق للجماعة، و کەسێک کە تەرکی دینی کردو، مفارقەی جەماعی کردو. طبعا دیارە عقوبەکەی کە رسول عليه الصلاة والسلام فەرمی ما ئەکوژرێن. وجهی اعتراض لەم با بڵێین لەم حکمە شەرعیە، ئەڵێن ئەمە معارضەی قورئان ئەکات. بۆ چکۆ لە قورئانا فەرمی لا إكراه في الدين، لە دینی الله تعالی دا ئیکراه نییە، یعنی بە زۆر لێکردن نییە. طبعا ئەم قسەیە واضحة، الله تعالى فرمي لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى تا آخری ئاەتەکان. زۆر بە زۆر لێکردن لە دینانی ئەم کابراش کە مەسەلەن وازی لە دین هێناوە، بە اختیاری خۆی وازی لێ هێناوە، ناکرێ مخالفەی ئەم ئاەتەیە کە مادام ئیکراه لە دینانی ئەو چۆنی کوژن. دیارە ئەم وەجهە پێش هەموو شتێک علەمای مسلمانان، یعنی ئەهلی عیلم، یەکێک لەوانە مثلا ابن قدامە مقدسی کە پێشتر باسمان کردمان ساڵی 620 هجری وفاتی کردووە، لە مغنیە فەرمێ وأجمع أهل العلم على وجوب قتل المرتدين، یعنی حەچی کۆی زانایانە کۆدەنگن لەسەر کە مرتدە کوژری، ئیجماعی ئەهلی علم. ئێمە تۆڵیت مخالفی قورئانە، ئەمیش ئەڵێ ئیجماعی زانایان لەسەر ئەوەن کە مرتدە کوژرێ. باش، ئەگەر تۆ مادام قورئان وا ئەڵێت، زانایانیش وا ئەڵێت، حاڵی زانایان، ئیجماعی زانایان لەگەڵ ئەم نەسە قورئانیە لەسیان بەدەر نییە، یا ئەوەتە بە هەر هەمویان تێنەگەیشتون لەوەی کە مراد لە ئاەتەکە چییە، هەتی نەگەیشتون ژنە ناکە مخالفیان بکردایە. ئەمە یەک. یان ئەوەتە زانیویانە لا إكراه في الدين، بەڵام لە زانیوشیانە، بەڵام لە ئەنقەس شاردویانەتەوە، مخالفیان کرد. هەموو ئومەت یعنی ئیجماع لەسەر ئەوە بۆ کە ئەزان لا إكراه في الدين، بەڵام کەسێک مرتد بیکوژن. یاوەتا تێنەگەیشتون لە ئاەتەکە، یاوەتا لە ئەنقەس مەفهومی ئاەتەکە تێگەیشتون، بەڵام ئیشیان پێ نەکردووە، لە خەڵکیان شاردوێتەوانێ. یان ئەوەتە ئاەتەکە زانن، حەدیسەکەش زانن، بەڵام فەهم و تێگەیشتنیان بۆ ئاەتەکە و فەهمە نییە کە خەڵک لێ تێگەیشتو. فعلا فەهمی ئاەتەکە هەڵە تێگەیشتنێک هەیە لە ئاەتەکە، ژنە ناکرێت فعلێکی ڕسول، قولێکی ڕسول مخالفی ئاەتێک بێ. مادام نەسەکەی ڕسول عليه الصلاة والسلام صحيح و ثابتە، ناکرێت مخالفەی قورئان بێت. هەروەک چۆن ناکرێت مخالفەی عقلی صریحیش بێت. عقلی صریح و گونجاو مخالفەی نەسی صحیح ناکە بە هیچ شێوەیەک. هەروەکو چۆن قورئانیش سنەی ڕسولی عليه الصلاة والسلام کە ثابت بوو بە ڕێگەکانی ثابت بوون، چونکە کاڵین سنەتێک ثابتە کاکە، خۆمە ناو بازاری نییە هەر کەسێک هاتی بێت پێغەمبەری خوا فەرمیەتی تێپەڕی. ئەوەی کە کراوە لە لای ئەهلی ئیسلام لە تەثەبوت لە سەنەد چەسپاندن، بزانین سەنەدەکە چ کێشەیەکی، 1001 قەواعیدیان بۆ داناوە، زائیدن لەوەی کە مەتنەکە بزانام هیچ شتێکی تیانە، عیلەیەکی نییە، مخالف نییە، چی نییە، ئەوە بە ئاسانی نانێشتە دەرچێت. بۆ کاڵین نەسێک ثابت بوو لە رسول عليه الصلاة والسلام صحیحە، یەقینا مخالفی قورئان لەو فەهمە لەو قورئانە غەڵەتە کە خەڵکێک تێگەیکات. کەواتە لەم سیانە بەدەر نییە و بە یەقینیش ئیسی هەمیانە، یعنی ئەو تەفسیرەی کە تۆ دیت بۆی ئەەکەی بۆ ئاەتەکە، ئەو تەفسیرە نییە کە لە ئەسڵا عولەما هەر تێگەیشتون، چونکە ئەوان غافڵ نەبوو. بۆ نمونە. ئیمامی ئیبن جەریری تەبەری ساڵی 310 هیجری وەفاتی کردووە، یعنی حساب کەن نزیکە 310 هیجری وەفاتی کردووە. یعنی یەکەم پێوتە ئیمامی مفسرین، تفسیرەکەی پێوترێ جامع البيان. ئەفەرمێت المسلمون جميعا قد نقلوا عن نبيهم صلى الله عليه وسلم أنه أكره على الإسلام قوما. ئەفەرمێ هەموو مسلمانان متفقن کە پێغەمبەر نقلیان کردو پێغەمبەری خوا علیه الصلاة والسلام کە خەڵکانێکی زەخت لێ کردو بۆ دین ئیکراهی کردوون. باشە، فأبى أن يقبل منهم إلا الإسلام. هەندێکیان هەن غەیری ئیسلامیشی لە قبوڵ نەکردون ئیلا بن بە مسلمان. گوێ بگرن، وحكم بقتلهم إن امتنعوا منه. ئەگەر ئیسلامیان قبوڵ نەکرد بیان کوژن. وەکو شێ ئەفەرمێ وذلك كعبدة الأوثان من مشركي العرب، وەکو بت پەرستەکان. یعنی شتێکی نەکردو بڵێ وەرە جزیەتان لێ وەرە ئەگرم ئێوەش قەینا بتەکانی خۆتان بپەرستن. بت پەرست ئەگەر ئیسلام نەبی کوشتوێتی. دێوە ئیکراه نییە، ئەگەر حسابی ئیکراه کەی پێت وابێ ئەمە ئیکراهە. بەڵام وكالمرتد عن دينه دين الحق إلى الكفر ومن أشبهه. ئیمامی تەبەری ساڵی 310 هیجریە فەرمی هەموو موسڵمانان متفقن لەسەر ئەوەی کە ئەو نوعە کوژراوە و دینی لێ قبوڵ نەکراوە و هەروەها ئەو مرتدەش کە لە دینی حەق هەڵگەڕاوەتەوە چۆتە سەر دینی شکە ئیجماعی لەسەرە. ئیتر مخالفەی قورئانی چییە؟ ئەفەرمێت وأنه ترك إكراه آخرين على الإسلام بقبول الجزية منه. یعنی هەندێکی کەیان ئیکراهی نەکردون بە مسلمان ببن بە مسلمان بەوەی کە جزیەی لێ قبوڵ کردن، سەرانەی لێ قبوڵ کردن. وەکو شێ و ئیقراری علی دین ئیقراریش کردو کەسێک کە با دیندارەکەی خۆشی بکات کە باطلیشە دینەکەی، بەڵام بە تەنها بە جزیەیەک تێپەڕاندووە بەسەریاندا. وذلك كأهل الكتابين ومن أشبههم. ئەهلی هەردوو کتابەکە یهود و نەصارا هاوشێوەی ئەوان، یعنی ئەوەی کە وەکو ئەهلی کتاب بخرێنە پاڵ ئەهلی کتابەوە. كان بينا بذلك. ئەفەرمێت لەمەدا دەرئەکەوێت أن معنى قوله لا إكراه في الدين إنما هو الإكراه في الدين لأحد ممن حل قبول الجزية منه بأدائه الجزية ورضاه بحكم الإسلام. ئەفەرمێت معنای کە ئەفەرمێ لا إكراه في الدين بۆ خەڵکانێکن کە لێ قبوڵ کراوە لەسەر دینەکەی خۆی بمێنێتەوانێ بە شەرتێ جزیەی لێ وەربگیرێت ڕازیش بێ حوکمی ئیسلام، ڕازیش بێ بە حوکمی ئیسلام. دینداری خۆی ئەکات بەڵام حوکمی ئیسلام حاکم بەسەریوە، جزیەی لێ وەرگیراوە. کەواتە ئەمانە لا إكراه في الدين بۆ ئەمەیە. ئەمە بە زۆر ناهێنی بڵێ وەڵا بێ وازە مەسیحیەتەکە و هەر بێنی هەر بێ بە موسڵمان، نابێت. جزیەی لێ وەرگیراوە وەکو لە محازەرەی پێشوە باسیشم کردن، جزیە نە لە ژن وەرگیراوە نە لە شێت وەرگیراوە نە لە مناڵ وەرگیراوە، بەڵکو زۆرجار لە پەکەوتەکانیش وەرنەگیراوە. نیسبەتێکی زۆر کەمیش لە پارە کە ناتکاتە ڕوبعە ڕوبعێکی ڕوبعە ڕوبعێکی ئەو باجەی کە ئێمە بۆ خانووبەرەی دەین، ئەو باجەی کە بۆ کەساباتەکە دەیدەیت، ڕوبعە ڕوبعێکی ئەوە ناکات کە لە خەڵکێک ساندراوە کە ئیتر پارێزراون سەلامەتیشن. بەس جزیەی داوە ئیقرار کراوە لەسەر ئەوەی کە تۆ لەسەر دینی خۆتی. کەواتە فەرمی لا إكراه في الدين بۆ ئەمانەیە. ئیجنا پێغەمبەری خوا لە خەڵکیەکەی قبوڵی نەکردووە، لە بتپەرستێکی قبوڵ نەکردووە بتپەرستی خۆشی بکات وازیشی لێ بێنێت لەسەریشی بمێنێتەوە. کەواتە تێگەیشتن لە مەفهومی لا إكراه في الدين خەلەلی تیایە. و هەروە ئیمام ابن کثیر رحمه الله کە ساڵی 774 هجری وفاتی کردووە و تفسیرش بناوی تفسیر القرآن العظیم ئەفەرمێت وقد ذهب طائفة كثيرة من العلماء أن هذه محمولة على أهل الكتاب. يعني فەرمێت زۆربەی زۆری علماء متفقن لەسەر ئەوەی کە لا إكراه في الدين محمولة بۆ چیە؟ بۆ ئەهلی کتاب. طبعا لە معاصرینیشە کە لەم کتێبە ئیشارەتی پێ هەندە سید رحمه الله لە في ظلال قسەیەکی جوانە کە دەفەرمێت لا إكراه في الدين بە معنای مکرە ناکرێن لەسەر هاتنە ناو دینی ئیسلامەوە، ولكن يكرهون على تقبل أحكام الدين. يعني مثلا حوکمی خوا بەسەریان تطبیق ئەکرێت، حوکمی خوا جێبەجێ ئەکرێ بەسەریانەوە. کەواتە لێرەوە دەرئەکەوێت کە تێگەیشتنەکە خەلەلە و حوکمی مرتد هیچ مخالفەیەکی نیە لەگەڵ لا إكراه في الدين، چونکە پێغەمبەری خوا کردوێتی علیه الصلاة والسلام و جێبەجێی کردو. من پێشم وایە ئەم بابەتە بابەتێکی قوڵە، جێگەی خۆیەتی وەکو شێخ ئەحمەد سەیدی ئیشی لەسەرەکات ئەفەرمێت، ینی وردە وردە لەگەڵ ئەوانەیە بڕی کە لەسەر ئەم قەزیە قسە ئەکەن، چونکە هێنان و بردن و کێشم و بەزمێکی زۆری تێکەوتووە. بەڵام مشکلەکە ئەوەیە بزانین کە هەدی ڕەسول علیه الصلاة والسلام چییە، و بە یەقینەن عولەمای ئیسلام موخالەفەی هەدی پێغەمبەری خۆیان نەکردووە علیە الصلوة والسلام و ضوابطیشیان داناوە بۆ حوکمی مورتەد و قەتلی مورتەد و چی و چیمانە. برایانی خۆم، خوشکانی خۆم، عادەتەن ئەم ئەحکامانەی شەرعی اللە تعالی لەگەڵ عامی تەعامولی دین لەگەڵ شەخسەکان ئەیکات. مەسەلەن چۆن تەعامولەکە لەگەڵ شەخسێکە، چۆن تەعامولەکە لەگەڵ کەسێکە، حەتا مورتەدێکیش خۆ نایەکسەر بیکوژێ. لە شەرعی خوادا وەکو چۆن زیناکەرێک مباشرەتەن ناکوژرێ مرتدێکیش هەر وایە استتابە ئەکرێ دانیشێ لەگەڵیا برایان مەحکەمەی شەرعی هەبووە لە دینی ئەڵا تەعالادا لە موسڵمانان لە مەحکەمەی ئیسلامیە تا حوکمی ئەویان داوە بەسەریا کە بکوژرێت مەحکەمەکەی 7 ساڵی پێچووە. لە سجنیش نەبووە کابرا بیخەنە سجنەوە ئەم 7 ساڵە با لە سجنا بێت حوڕ بووە. بەینی فەترە و فەترەیەک جەلسەی قەزایان بۆ کردۆتەوانێ موناقەشەیان لەگەڵا کردووە تاوەکو قەناعەتی بکەن جەلسەی وا مانای 7 ساڵی پێچووە تاوەکو بگەنە ئەوەی کە فعلا ئەم پیاوە لە دینی خۆی وەرگەڕاوەتەوە. یعنی ئی ڕۆژێک و دوو ڕۆژ نییە بێت شخصێک بە هەوەسی خۆی حوکم دەربکات بەسەر ئەشخاصەکان. یعنی زۆر جار وەکو عەرزم کردین لە تەسەڕوفاتەوانێ حوکمەکان لەلای خەڵک ناشرین ئەکرێت تەسەڕوفی منەوانێ بەرامبەر بە جێبەجێکردنی ئەحکامی پیشینە لە شەرعی اللە تعالی. یاخی عوزری هێنێتەوانێ حساباتی بۆ کەی وردەکاری لەگەڵ ئەکرێت لەگەڵ ئەم کەسە کە ردەی کردووە مناقەشە ئەکرێت وەجی ئیشکالات و شوبهەی لەوانەیە شوبهەیەک تووشی مشکلەی کردبێت لەوانەیە خەڵکێک بە غەڵەت ئایەتێکی بۆ تەفسیر کردبێت لەوانەیە بە ئەمانەی هەموو بۆ ڕوونەکرێتەوە هەر سوور بوو لەسەر ئەوەی کە دینەکەی خۆی گۆڕێت ئەو قەزیەیەکی کەیە کە ئەوسا وەکو بۆی کە نەبێتە دین نەبێتە ئەلعوبە هەر کەسێک ویستی ئەمڕۆ بێت سبەینێ بەجێی بێڵێتەوە ئەمڕۆ بێت سبەینێ بەجێی بێڵێتەوە دەرگا ئەکرێتەوانێ هیچ شتێک نامێنێتەوە هیچ سنوورێکی سوور نامێنێتەوانێ بەڵام لەگەڵ ئەوەشدا مەرینە لەگەڵ معامەلەکردن لەگەڵ ئەو خەڵکەیە. چاوپۆشین لێیان، موناقەشە کردنیان و پاشان هەڵگرتنی قسەکانیان علی وجهێک مەحمەلێک کە بەرەو ڕیدە نەڕوات، بەرەو ئەوە نەڕوا بڵێی لە دین پێی دەرچوو کافر بووە، نا، دێ وردە وردە بۆی ڕوون ئەکرێتەوە، ئەنێ هەر گەیشتە ئەوەی کە کابرا فعلەن زندیقە، بەرەنگاری دین ئەبێتەوە، باوەڕی نەماوە، دژایەتی دین ئەکا، لەگەڵ دینا نەوەستاوەتەوە، ئەنێ بە تەکیتەوسا حوکمی شکەی هەیە کە پێی وترێ حوکمی قەتلی مورتەد. تەبعەن ئەمەش بابێکە کە یەکێک لەو شتانەی کە ئیشی لەسەر ئەکرێت و لێرەشا بە عەینی شێوە شێخ ئەحمەد سەید لە کتابەکەیە ئیشارەدا دەفەرمێ دەر لە کتێبی کامیل سوورەیە 10 اعتراضم هێناوە کە هێناویانە لەسەر ئەحکامی ڕێ طبعا لەو کتێبانی هێناوە لەسەر حکمی مرتد 10 اعتراضی ئەوانەی کاڵێن حکمی مرتد لە شەرعی خوادا نابێ کوشتن بێت و فەرمێ ڕەدی هەر 10 وەجهەکەیم داوەتەوە نە طبعا دیارە ئەو کتێبانە بەتەکید دەزەکەون و هەروە دوو کتێبی کەشمان پێ ئەڵێ دەشیان فضاءات الحرية ی سلطان عمەیریە و کتێبیش کەشیان کتاب الردة بین الحد والحریە یعنی کتابی الردە مرتد بوون لە نێوان حد لەگەڵ حڕیەت و سەربەستیە ئەفەرمێ دەویی صالحی کابراک برای صالح العمەیرینی ئەفەرمێ ئەم دوو کتێبە لەو کتێبانن کە بە ڕێکوپێک باسی ئەوەشیان کردو ئەمە بەنسبەت ئەو شوبهانەی کە ئیشکالات و شوبهاتێکن لەسەر حدودە شەرعیەکان لەسەر حەدی با بڵێن ڕەجمی زانی و لەسەر حەدی مرتد.